جاتیرۆر لە بارەی تەقینەوەکەی ئەمشەوی و لێر ڕوونکردنەوەی بڵاو کردەوە. جاتیرۆری کوردستان ڕایگەنێ دەنگیە و تەقینەوەی لاولێر بیسراوە درۆنی بۆمب ڕێژکراو نەبووە و تەقینەوەی نارنجۆکێک بووە لە ڕاگەنراوێکی جاتیرۆر ئەوەیشی بڵاو کردوەوە ئەمشەو و دەنگی تەقینەوەی لە گەڕەکی قەڵاتی نوێ لە شاری هەولێر بیسرا لە چەند دەستگای میدیایی بڵاو کراوەتەوە لە ڕێگەی درۆنی بۆمب ڕێژکراوی ڕێژکراوەتە سەر هەولێر لە ڕاگەنراوەکە هاتووە لای خۆمانەوە ڕایگەیەنین ئەم هەواڵە بێبنما و ناڕاست ئەو دەنگەش کە بیسراوە تەقینەوەی نارنجۆک بووە دەستگامنیەکان سەرقاڵی لێکۆڵینەوەن لەو بارەیەوە جاتیرۆر داوا لە کەناڵەکانی ڕاگەیەنەکە دەستگا میدیایەکان پابەندی بنەمەکانی ڕاگەیەنبوون و ڕازگۆیانە هەواڵ و زانیاری بگوازنەوە بەرپرسانە مامەڵە لەگەڵ هەر جۆرە ڕووداوێکا بکەن نابنەوە کاری دڵەڕاوکوێ لای هاوڵاتیان ئامەل لە کاتێکایە ئەمشەو مقاومی عراقی بەیاننامەیەکی بڵاو کردەوە دەڵێ بە درۆن هێرشیان کردووەتە سەر فرۆکەخانەی هەریر کە بنکەی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعشا بە سەرکردایەتی ئەمریکا ئەوەش بەرامبەر بە هێرشکردنە سەر غەزەیە لەلایەن ئیسرائیلەوە حکوومەتی عراقیش ڕایگەیاندووە و گروپانە گروپی تیرۆریستین کە کار دژی بەرژەوەندیەکانی عێراق دەکەن و حکوومەتی هەرێمی کوردستانیش داوای لە عێراق کردووە ڕوبەڕووی ئەو گروپە چەکدارانە ببێتەوە و کارە تیرۆریستیەکانیان ڕابگرێت